Binerin jana berbe qaza kuyeve de çin hejar reşit nüçegane me bawaye ki zindî mere ve zanyariyên zedetir bide me derbarê nûjenkirina rêka navbera kuya û hewlêrê ku wek diyar ew rêk di taybet van salên dawîde ji ber nûjen nekirine teda salane çendîn kes di bûyerên hatinûçûnê de dibin qurbanî. Divê derbarê de ji bo ku zanyarên zedetir werbigirin hejar reşit nûçegane me bi mere hejar ev dema te baş. Tutkari zanyariyen zedetir bide binerin me. Laudato kate binerani ki nini jbaş, amin yasta la regai koya dukanim, ka awoy la pijmine ve awadan kirnawe koya, sarqali ca kirnawe au regayane ka calu soli zori tiye kautua beguman, au calu soli ajla anzami au loda zori ka ladwai 16 oktober awa duruz bua, estash ka regai pirdek rawata o beguman, bahoy au danani au gumirgane ka لنیوان هولیر کرکوک و کرکوک سلیمانی د اندراور امبر هلګرانه و امترلانی که زور باری ام پیویا همو بیره دادرون امش بو ته چالو چولی لم رگایانه و رگاکان زور چالو چولی تی کوتوا او دان کرنوی کو به تنسیق لګل برابرایتی او دان کرنوی هولیر هلسا و با پر کرنوی او چالو چولی یعنی کله شقا مکان دروز بون دەمەوێت ئەوەتان پێ بڵێم لە ئەنجامی ئەو لۆدە زۆرەی کە لە سەر ڕێگاکانی کوێدا بووە بەس لە ماوەی ئەم ساڵدا لە ساڵی 2018دا نزیکەی 17 کەس جیانی لەدەستداوە و 266 کەس بریندار بووە کە ئەمەش ڕێژەیەکی زۆرە کە هەموو لە ئەنجامی ئەم ترلانەوەی کە خۆتان دەیبینین لە دوای منەوە و لۆدێکی زۆری لەسەر شەقامەکان دروست کردووە و شەقامەکان بەرگەی ئەو لۆدە زۆرە ناگرێن بەهۆی ئەوەی شەقامەکان و ڕێگاکانی هاتووچۆ لە ستاندارد نین و بە شێوەیەکی وا دروست نەکراون کە بەرگەی ئەو لۆدە زۆرە بگرن و هاوڵاتیانی نیگەران کردووە و بۆتە ئاستەنجی لە بەردەم شۆفێراندا و شۆفێران داوا دەکەن کە هەر نەک ئەم چاڵ و چۆڵی پڕ بکرێتەوە بەڵکو شەقامی تر بەڵکو ڕێگای تر دروست بکرێت بۆ ئەوەی کاتێک ئەم شەقامانە نۆژەن دەکرێتەوە ڕێگایەکی تر هەبێ ئەوان پێدا بڕۆن بێگومان ئەوەشتان پێ بڵێم کۆیە خاوەنی دوو کێڵگەی نەوتیە شیواشۆک و شیوەشان کە ئەوانیش بێگومان بەبەردەوام نەوتی لێ دەڕوا و نەوتەکەش بەو ترێلانە دەڕوا ئەم ترێلانەش دەبێتە هۆی ئەم شەقامانە تێک بدات و شەقامەکان بەرگەی ئەو لۆدە زۆرە نەگرن کە لەسەریان دروست بووە. Gelek spas bovan zanyariyen hejar reşid nüçegane mel koyan.